تکایە subscribe ی کەناڵەکەم بکەن تا بەیەکەوە بەردەوام بین لە گوێگرتنی بابەتی نوێ و ناوازە. پێش ئەوەی کە تەکنەلۆژیا بەم شێوەی ئێستا پێشکەوتوو بێت، بۆ ئەوەی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر گەشت بکرێت، پێویست بوو چەندین هەفتە یاخود چەندین مانگ و ساڵ تێپەڕێت تا بگەن بە شوێنی مەبەست. بەڵام لەگەڵ پێشکەوتنی ئێستادا بە هەبوونی چەندین جۆری هۆکاری گواستنەوە لە ماوەیەکی کەمدا دەتوانین بگەین بە شوێنی مەبەست. لە ئێستادا خێراترین هۆکاری گواستنەوە فرۆکەکانە. ڕۆژانە هەزاران کەس لە ڕێگەی فرۆکەخانەکان و گەشتی فرۆکەکانەوە لە شارێک بۆ شارێک یاخود وڵاتێک بۆ وڵاتێک گەشت دەکەن. بەڵام ئەو فرۆکەخانەیە کە لە ساڵی 1990 بناغەی دروستکردنی بۆ لێدرا و لە ساڵی 1995 دا خرایە خزمەتەوە لە جیهاندا دووەم گەورەترین و لە نەتەوە یەکگرتووەکانی ئەمریکاشدا گەورەترین فرۆکەخانەیە. ئەم فرۆکەخانەیە ناوی دەنڤیرە و هەمووان تووشی شۆک دەکات. لە شارێکی بچووکی وەک دەنڤیر دەبێت هۆکارێکی زۆر گەورە بوونی هەبێت کە فرۆکەخانێکی وا گەورە دروست کرابێ. ئەمڕۆ باسی گەورەی و فراوانی فرۆکەخانەی دەنڤیر ناکەین، چونکە فرۆکەخانەی دەنڤیر لە ناوەوەیدا نهێنی زۆر شاراوەی لە خۆ گرتووە. هەروەها کۆمەڵێک زانیاری بە ئێمە نیشان دەدات. رێکخراوی ئیلومناتی لە نێوان خەلکیدا باس و خواسێکی زۆری لەسەر دەکرێت. زۆرێک لە خەڵکی دەڵێن مادام رێکخراوێکی وا گەورە کە دنیا بەڕێوە دەبات چۆن دەکرێت لە دنیای ئینتەرنێتدا بەم شێوەیە زانیاریەکانی بڵاو بکرێتەوە و باسی لەسەر بکرێت؟ لە ڕاستیدا ئەمە پرسیارێکی زۆر مەنتقیە، بەڵام لێرەدا شتێکی تر هەیە کە خودی ڕێکخراوەکە ڕێگەی بەوە داوە کە باسی بکرێت، چونکە بەم شێوەیە کەمتر چاوەکان دەکەونە سەری. هەرچەندە هەر شتێک خۆی بشارێتەوە ئەوکاتە زۆرتر گومان و چاوەکان دەخرێنە سەری. هەر بۆیە هەرچەندە لە ناو خەڵکی باس بکرێت و وەکو ئەفسانە سەیر نەکرێت، ئەوکاتە خەڵکیش بە گرنگی نازانێت و زۆر بیری لێ ناکاتەوە. با ئێستا کەم کەم بڕۆینە ناو ناوەڕۆکی بابەتە سەرەکیەکەمان، فرۆکەخانەی دەنڤیر. لە ژیانی ڕۆژانەماندا کۆمەڵێک بابەتمان بۆ باس دەکات، ڕێک وەک کارتەکانی ئیلومناتی. ئێستا با بێینە سەر ئەو نهێنی و شاراوەیانەی کە لە فرۆکەخانەی دەنڤیر هەیە و وەک مەتەڵێک دەبینرێن. کاتێک لە سەرەوە سەیری فرۆکەخانەکە دەکرێت هێمایەکی خاچی گامایەکان دەبینرێت. لە ڕاستیدا ئەم هێمایە لە لای زۆرێک لە نەوەی ئێستادا بە هێمای هیتلەر دەناسرێت. بەڵام مێژووی ئەم هێمایە بۆ سەدان یاخود هەزاران ساڵ درێژ دەبێتەوە کە ئەویش گەمایەکانە. لە کاتێکدا کە بودجەی دروستکردنەکەی یەک point حەوت ملیار دۆلاری بۆ دانرابوو، کەچی لە کۆتاییدا چوار point هەشت ملیار دۆلاری تێپەڕاند. باشە دەبێ چ شتێکی تریان بۆ ئەم فرۆکەخانەیە زیاد کردبێ کە بەم شێوەیە بودجەکەی بەرز بوویتەوە؟ یەکێک لە پتەوترین فرۆکەخانەکانی ئەمریکا، هەرچەندە لەسەر زەویەکی تەخت دروستکراوە، بەڵام بۆ ژێرخانەکەی کارێکی زۆر سەخت کراوە. دروستکردنی ژێرخانەکەی زۆری خایاندووە. شەش تانکی گەورەی سوتەمەنی بۆ ئەم فرۆکەخانەیە دانراوە کە لە هیچ یەکێک لە فرۆکەخانەکانی تری جیهاندا شتی وا بوونی نەبووە و هەر یەکێک لە تانکیەکان نزیکەی 11 ملیۆن تەن سوتەمەنی لەخۆ دەگرێت. ئەو کێبلە کە تێیدا بەکارهاتووە 11300 کیلۆمەترە. درێژی fiber optic کە بۆ گەیاندنی پەیوەندیەکان بەکارهاتووە 8529 کیلۆمەترە. دەتوانرێت لەناو فرۆکەخانەکە فرۆکەخانەیەکی تریش دروست بکرێ. 65072 مەتر درێژی سەقفی فرۆکەخانەکەیە کە لە کانزای fiber glass دروست کراوە. تایبەتمەندی ئەم کانزایە لەوەدایە کە سەتانەوەتی گەرمی تیشکی خۆر دەگەڕێنێتەوە. هەروەها تایبەتمەندیەکی تریشی هەیە کە لەسەرەوە ناتوانرێت بە ڕادار چاودێری ناوەوەی بکرێ. بە تەکنەلۆژیای گەرمی پێ و دۆزینەوەی جەستەی گەرمیش ناتوانرێت بزانرێت چی لە ناوەوە دەگوزەرێ. زۆرێک لە سەرۆکەکانی ئەمریکا و بەڕیتانیا و شاژنی بەڕیتانیاش لەم شارە زەویان کڕیوە و لەسەر زەویەکەش خانوویان دروست کردووە. ژێرەوەی فڕۆکەخانەکە لە تونێلی زۆر گەورە گەورە دروست بووە کە چوار ئۆتۆمبێل لە یەک کاتدا دەتوانن لە ناویدا بڕۆن و ئەو خانووانەش کە دروست کراون هەر هەموویان تونێلێک بۆ ناو تونێلە گەورەکانی ژێر فڕۆکەخانەکە کێشراوە. لە ناو فڕۆکەخانەکە چەندین وێنە هەیە کە درێژیان بۆ چەندین مەتر درێژ دەبێتەوە. ئەم وێنانە زۆر نهێنی بۆ ئەو کەسانە ڕوون دەکاتەوە کە دەڕۆنە ناو فڕۆکەخانەکە. لە ناو وێنەکاندا زۆر بە ئاشکرا دیارە کە چەندین نهێنی بۆ مرۆڤەکان ئاشکرا دەکات. گەر بێت ڕۆژێک لە ڕۆژان ڕێگاتان بکەوێتە ئەم فڕۆکەخانەیە، یەکەمین جار پەیکەری ئەسپێک دەبینن کە کێشی پەیکەرەکە دە تەن دەبێت. کاتێک کە لە ڕۆژدا ئەم ئەسپە ببینرێت زۆر بە ئاسانی دێتە پێش چاو، بەڵام کاتێک کە دەبێت بە شەو ئەو کاتە دیمەنێکی تر بە خۆیەوە دەبینێ، چاوەکانی سوور دەبێت، جەستەی پڕ لە ڕەگ دەبێت، هەروەها ڕەگەزی ئەسپەکەش هیچ دیار نییە. ئەگەری هەیە بڵێن ئەمە چی تێدایە کە باسی دەکەی؟ بەڵام گەر کریستیانێک ئەم ئەسپە ببینێت بەڕاستی ناخی دەهێژێت و دەترسێت، هەتا ئەگەری هەیە خەوی لێ نەکەوێت، چونکە لە بەشی قیامەتی ئینجیل باسی ئەسپێکی ڕەنگ شین دەکرێت کە ئەم پەیکەرەیان بەهۆی باسەکانی ناو ئەو بەشەی ئینجیل دروست کردووە. لە هۆڵی گەورەی فرۆکەخانەکە ئەم بەردە هەیە کە زۆر سەرنجڕاکێشە. هەر لە سەرەتاوە بەهۆی هەبوونی ئەم لۆگۆیەوە یەکسەر بیر لەوە دەکرێتەوە کە لەلایەن فرێماسۆنیەکانەوە دروست کراوە. هەروەها دەبینن کە بەروارێکی لەسەر نووسراوە 19 مارچی 1994. ئێستا با یەک بە یەک ئەم ژمارانە کۆ بکەینەوە. یەک کۆ نۆ کۆ یەک کۆ نۆ کۆ نۆ کۆ چوار یەکسانە بە 33. ژمارەی 33 لەناو ماسۆنیەکاندا بەرزترین پلەی ڕێکخراوەکەیە. و بە ناوی بێ وێنەبوون ناسراوە. نووسراوێکی لەسەری نووسراوە کە بەم شێوەیە، New World Airport Commission، واتە کۆمسیۆنی فڕۆکەخانەی دنیایەکی نوێ. لە دنیادا کۆمسیۆنێکی لەم شێوەیە بوونی نییە، هیچ کاتێکیش بوونی نەبووە. ئەم کۆمسیۆنە کەی و بۆچی دروستکراوە؟ ئەی بۆچی دنیا لەمە بێ ئاگایە؟ هەروەها لەسەر بەردەکە نووسراوە کە ئەم بەردە لە ساڵی 2094 دەکرێتەوە و کەپسولێکی گەشتی کات لە ناویدا بوونی هەیە. لە کاتێکدا کە ئەم بەردە کۆمەڵێک زانیاری سەیر و سەمەرەی بەخۆیە گرتووە، هەر کە لێیەوە دوور بکەوینەوە چەندین پەیکەری تر دەبینین. یەکێکی تر لە سەیر و سەمەرەکانی ئەم فرۆکەخانەیە لەم پەیکەرانە پێکهاتووە. ئەم پەیکەرانە بە گارگۆیل ناسراوە کە هەر یەکێکیان بە شێوەیەکی جیاواز دروست کراون. باشە ئەم پەیکەرانەی کە لە ناو جانتایەکەوە هاتوونەتە دەرەوە چ شتێک بۆ ئێمە ڕوون دەکەنەوە؟ بە ڕوونی دیار نییە کە مەبەستیان چییە بەڵام بە دڵنیاییەوە شتێکی باشیان لێوە چاوەڕان ناکرێت. لەم تابلۆی کە دەیبینن سەربازێک هەیە کە لە دەستێکی چەک و لە دەستێکی شمشێر هەیە دەمامکێکی دژە گازە کیمیایەکانی لەسەر کردووە گەر سەرنج بدەن دەبینن کە شمشێرەکە بۆ ئەوە بەکارهێنراوە کە کۆتری ئاشتی دوور بخاتەوە هەروەها بینایە ڕووخاوەکان و ئەو دایکانە دەبینن کە بە ڕیز وەستاون و منداڵەکانیان یان لەناو دەستەکانیان مردوون یاخود لە دۆخێکی خراپدان، هەروەها ئەو منداڵانەش دەبینرێن کە کوژراون. لەسەر ڕوخساری مردووەکان هیچ جۆرە شوێنێکی لێدان و برین نابینرێ. لێرەوە بۆمان دەردەکەوێت کە ئەم سەربازە چەکێکی بیۆلۆژیکی بەکاردەهێنێت، واتە چەکی کیمیایی بەکاردەهێنێت. هەروەها ئەو پەڵکە زێرینەی کە دەیبینن مەبەست لەوە ئەوەیە کە ئەو کەسانی ئەم کارە دەکەن زۆر دڵخۆش دەبن بە ئەنجامدانی ئەم کارە. هەروەها ئەم ڕەنگانە ئاماژەیە بۆ هاوڕەگەزخوازەکان. گەر بێتو سەیری لای ڕاست بکەن دەبینن کە نامەیەک هەیە. هەر بەڕاستی لە ساڵی 1993 لە کەمپی ئاوشێتس منداڵێکی 14 ساڵی یەهودی بە ناوی هاما هانبەرگەر نووسیویەتی با بێینە سەر ئەوەی کە لەسەر نامەکە چی نووسراوە سەردەمانێک منداڵێک بووم کە سەیری دنیا تایبەتەکانم دەکرد ئیتر منداڵ نیم چونکە فێری ترس و ڕق لێبوونەوە بووم چەندە تراژیدی و ناخۆشە ئەم گەنجێتیە لەگەڵ دوژمنەکان و داری سێدارەییدا بێت بەڵام هێشتا بڕوام بەوە هەیە کە ئەمڕۆ تەنها دەخەوم دوبارە وەک منداڵێک بە ئاگا دێمەوە و دەست دەکەم بە پێکەنین و یاریکردن. باشە بۆچی لە یەکێک لە باشە بۆچی لە یەکێک لەو ناوچانەی کە لەلایەن نازییەکانەوە کە بە چەکی کیمیایی کۆمەڵکوژی کراوە نامەی منداڵێک لەسەر تابڵۆی فرۆکەخانەیەک دانراوە؟ چ ئامانجێک لەمە هەیە؟ لەم بینایەدا کە ساڵانە ملیۆنان گەشتیار گەشتی خۆیان ئەنجام دەدەن بۆچی تابڵۆی لەم شێوەیە دەخرێتە پێش چاوی هەمووان؟ هەوڵ دەدەن چیمان بۆ باس بکەن؟ با ئێستا بێینە سەر وێنەی دواتر. ئەم وێنەیە یەکێکە لەو دوو وێنەیەی کە خۆشی تێدا بەدی دەکرێت. دەبینن کە گوڵێکی جیاواز هەیە و لە هەموو تیرەیەکەوە کۆمەڵێک هاتوون و لە دەوری گوڵەکە کۆبوونەتەوە. لە پشتیانەوە ئاژەڵەکان و باران و دارستان و بیابانەکان دەبینرێن. زۆر حەزم دەکرد ئاماژە بەوە بدەم کە لەم وێنەیەدا بە هیچ شێوەیەک باس لە کوشتن و بڕین و کۆمەڵکوژی ناکرێت، بەڵام ئەم وێنەیە زۆر لەوە زیاتر نیشان دەدات کە دەبینرێت. باشە تیۆریناسەکان چی لەبارەی ئەم تابلۆیەوە دەڵێن؟ دوای هێرشێکی بیۆلۆژیکی لە ئاستی جیهانیدا لەلایەن ئەم ڕێکخراوانەوە دەیانەوێت کە ڕێژەی دانیشتوانی زەوی بگەینن بە 500 ملیۆن کەس کە پێشتر لە ڤیدیۆیەکدا باسم لێوەی کردووە. لێرەوە ئەوەمان بۆ دەردەکەوێت کە دوای هێرشکردنەکە تەنها ئەو تیرانەی کە پێویست بوون بمێننەوە ماونەتەوە و هەر هەموویان لە دەوری ئەو شتەی کە خۆیان دەیانەوێت کۆبوونەتەوە. هەروەها ئەو ئاژەڵانەی کە لە دواوە نیشاندراون کە ڕوخساریان هەندێک بە ڕوخساری مرۆڤەکان دەچێت، مەبەست لەوەش ئەوەیە کە جیناتیان دەستکاری کراوە و ئاژەلی مۆدیل نوێ دێتە ژیانەوە. ئەم باسانە ڕێک لەگەڵ ئەو باسانە یەکدەگرێتەوە کە دەیانەوێت دونیای نوێ بە شێوەی یەکپارچەیی لەلایەن ڕێکخراوێکەوە دەستی بەسەردا بگیرێ. باشە دامەزراندنی دونیای نوێ چییە؟ ڕێژەی مرۆڤایەتی کەم بکرێتەوە. جیناتەکان لەناو ببردرێن، دروستبوونی سیستەمێکی نوێ بۆ دونیا، هەروەها ڕێکخستنی سروشت، ئێستا با کەمێک لە وێنەکان دوور بکەوینەوە و سەیری شتێکی تر بکەین. ئەم وێنەیە کە دەیبینن لە گۆشەیەکی هۆڵەکەدایە، لێرەدا خۆڕێکی ڕەش دەبینن کە لەسەر خۆری ئێستا دانراوە و خەریکە دایدەپۆشێ. مەبەست لەوەش ئەوەیە کە ڕووداوێکی خراپ ڕووناکی دادەپۆشێت و ساتێکی ناخۆش دروست دەبێت. بۆیە ئەم تاریکیە تاریکیەکی ئاسایی نییە، واتە ئەم تاریکی ئەوەیە کە بەهۆیەوە هەموو شتێک سەراو ژێر دەبێت. لەم وێنەیەدا دەبینن کە ئاژەڵەکان لەناو شوشەکاندا دانراون و تەرمەکانیش لەناو تابوتەکاندان. یەکێک لە تەرمەکان ئافرەتێکی ڕەشپێستی ئەفریقیە، ئەوەی تر ئافرەتێکی هیندیە سوورەکانە و ئەوەی ترش کچێکی قژ زەردە. مەبەست لەوەش ئەوەیە کە نایانەوێ ئەم جۆرە تیرانە بمێنن و دەیانەوێ بیانکوژن. هەروەها لە دواوەش دەبینین کە دارستانەکان دەسووتێن. هەروەها دەبینرێت کە ڕۆژژمێری مایەکان لە دەستی کچێکی باشووری ئەفریقیایە. با ئێستا بێینە سەر ئەوەی کە بە شێوەیەکی ڕوونتر باسی ئەم وێنەیە بکەین. با سەرەتا سەیری ئەم ئافرەتە هیندییە سوورە بکەین کە لەناو تابووتەکەدایە. لەسەر ئەو ئافرەتە پۆشاکێکی دینی و کەلتووری هەیە کە لەسەر پۆشاکەی وێنەی مرۆڤ هەیە کە پێکسەل پێکسەل کێشراوە کە ئاماژە بە مەسیجی ئارکیبۆ دەدات کە ئەم مەسیجە بریتییە لە مەسیجی سیگنالی کە لە دەرەوەی گۆی زەوییەوە هاتووە. ئەگەری هەیە هەندێکتان نەزانن بەڵام ئەو وێنەیە کە لە دەستی چەپدایە بەم شێوەیە بۆ گەردوون بە شێوەی سیگنال نێردراوە و بە شێوەی دەستی ڕاست مەسیجێکی لەم شێوەیە گەڕاوەتەوە سەر زەوی. نازانم دەزانن یاخود نا بەڵام لە ئەمریکادا هیچ جۆرە ڕووەکێکی گەنمەشامی نەماوە کە یاری بە جیناتیەوە نەکرابێت واتە گەنمەشامی سروشتی لە ئەمریکا بوونی نەماوە. هیندیە سوورەکان گرنگترین سەرچاوەی خۆراکیان گەنمەشامیەکانە بۆیە مەبەست لەم وێنەیە ئەوەیە کە ئەوانیش وەک گەنمەشامیەکانیان لێدێت و لەناو دەچن و نامێنن. ئەو پەیکەرەی کە لە دەستی ئافرەتەکەدایە بۆ ئەو دەگەڕێتەوە کاتێک کەسێکیان دەمرێت ئەم پەیکەرەی بۆ دروست دەکەن و بۆنەیەکی ئایینی خۆیانی بۆ ڕێک دەخەن. هەروەها ئافرەتەکە هەروەک ئەوەی کە منداڵێکی لە ئامێز گرتبێ پەیکەری مردنی لە ئامێز گرتووە. واتە هندیە سوورەکان لە داهاتوودا نە خۆیان و نە منداڵەکانیشیان بوونیان نامێنێ. با بێین و سەیری ئافرەتە ئەفریقیەکە بکەین کە لە ناو تابوتی دووەمدایە. هەمووتان دەبینن کە زنجیرێک لە مل و دەستی ئافرەتەکەدایە. هەر بۆیە ئەم زنجیرانە کوێلە بوونمان بەبیر دەخاتەوە. لێرەدا بۆمان ڕوون دەبێتەوە ئەو ڕەشپێستانەی کە وەکو کوێلە بەکاریان هێناوە چیتر نایانەوێ بوونیان هەبێت و لە دونیای نوێدا شوێنیان ناکرێتەوە و لەناویان دەبەن. گەر سەیری تابوتی کۆتایی بکەین دەبینن کە کچێکی قژ زەرد خەوتووە. وەک ئەوەی دەبینن لەسەر تەرمی کچەکە گوڵێک و خاچێک و ئەستێرەیەکی داوودی هەیە. بۆیە بیر لەوە دەکرێتەوە کە گوڵەکە دینی ئیسلامە و خاچ و ئەستێرەی داوودیش دینەکانی ترە و بەم شێوەیە هەموویان لەناو دەبردرێن. بە جۆرەی هەندێک لە باسەکانی تریشەوە بێت گوڵ و خاچەکە مەبەستیان لە تەریقەتی گوڵ و خاچە و هەر کە کاتی خۆی هات ئەم تەریقەتەش لەناو دەبەن لە کاتێکدا کە یارمەتیان دەدات. ئەم وێنەیە کە دەیبینن دووبارە وێنەیەکی ترە کە باس لە خۆشی و شادی دەکات. وەک ئەوەی کە لە سەرەتای باسکردنی تابلۆیەکاندا باسمان کرد، ئەو سەربازەی کە منداڵەکانی دەکوشت و کۆمەڵکوژی ئەنجام دەدا، لێرەدا مردووە. واتە کۆمەڵکوژیەکە تەواو بووە. کەمکردنەوەی ڕێژەی دانیشتووان کۆتایی پێ هاتووە و ئەو کەسانەی کە ڕزگاریان بووە خۆشحاڵن. ئەو کەسانەی کە ڕزگاریان بووە یان نەبووە ئیتر ئەوەی کە ویستوویانە ئەنجامیان داوە و دونیایان خستۆتە ژێر دەستی خۆیان. با بێینە سەر وێنەیەکی تر، بەڵام زۆر سەرنجڕاکێش و سەیرە. نازانم کاتێک سەیری ئەم وێنەیە دەکەن چی بە مێشکتاندا دێت، بەڵام من بیر لە بوونەوەرێکی ئاسمانی دەکەمەوە. مەبەست لەم وێنەیە ئەوەیە کە تەواوی دروستکراوەکانی سەر زەوی لە گیاندار و ڕووەک و هەموو شتێکی تر لەلایەن بوونەوەرەکانی ئاسمانییەوە دروستکراون. نهێنییەکانی فرۆکەخانەی دەنڤیر تەنها لێرەدا سنووردار ناکرێت. کاتێک کە سەیری درێژی ئەم کێبلانە دەکەین کە لە کاتی دروستکردنیدا بەکارهاتووە، بیر لەوە دەکرێتەوە کە تونێلی شاراوە و نهێنی بوونی هەیە. بەڕای ئێوەش فرۆکەخانەی دەنڤیر هەر وەکو ناوچەی 51 ی ئەمریکا و دولچە وانییە؟ دولچە شوێنێکی شاراوەیە کە لە بابەتێکی تردا بە وردی باسی لێوە دەکەم. هەرکە باسی ناوچە شاراوە و نهێنیەکان دەکرێت یەکسەر بیرمان بۆ بوونەوەرە ئاسمانیەکان و هاوشێوەکانی دەچێت. ئەگەری هەیە کۆبوونەوەکانی کاسیۆپیانتان بیستبێت یاخود بۆ یەکەم جار بێ کە دەیبیستن. لاروانایک ئەو ئافرەتێکە کۆبوونەوەکانی کاسیۆپ ڕێکخستووە و باس لەوە دەکرێت کە ئەم ئافرەتە لەگەڵ بوونەوەرێکی ئاسمانی کە لە کۆمەڵەی ئەستێرەکانی کاسیۆپەوە هاتۆتە زەوی و قسەی لەگەڵ کردووە. لەبەر ئەوەی کە گفتوگۆی ئەم ئافرەتە زۆر دوور و درێژە بۆیە کاتێکی زۆری لەسەر بەفیڕۆ نادەین هەر بۆیەش تەنها بەشێکی گفتوگۆیەکان باس دەکەین. خەڵکی کام هەسارەی؟ کۆرسەکە. چ شتێکی تر ڕوودەدات؟ سیاتڵ نوقم دەبێت. ژاپۆن خوار دەبێتەوە. میسۆری هەڵدەواسرێ. کالیفۆرنیا پارچە پارچە دەبێت. ئاریزۆنا دەسوتێ. هەموو ئەمانە کەی ڕوودەدات؟ شۆڕشی فرۆکەخانەی دەنڤیر. شۆرشی فڕۆکەخانەی دەنڤیر؟ فڕۆکەخانەی نوێ. گەورە. گەورە. شۆڕشێکی گەورە. چ جۆرە شۆڕشێکە؟ حکوومەت. بە تەواوی مەبەستت چییە؟ دەیبینن. فڕۆکەخانەی دالاس. ڕووکەشی شاراوە. لە ئۆرلاندە و مەیامی. فرۆکەخانەی دەنڤیر چ پەیوەندییەکی بە کەهانەتەکانەوە هەیە؟ دەنڤیر حکوومەت لەناو دەبات. وریابن. بە جوانی سەیری بکەن. چ شتێکی تر هەیە کە بتەوێت بە ئێمەی بڵێی؟ لە تاقیگەی مۆنتانۆ مرۆڤ دروست دەکرێت. ئەو مرۆڤانەی کە لەوێدان بێتاوانن و دەکەونە ژێر کاریگەری تیشکەکانەوە. ئەمە چۆن ڕوودەدات؟ بۆ ئەم مەبەستە سەختی دەکێشن. بڕوا مەکەن. چاوپۆشی مەکەن. نەتەوە یەکگرتووەکان هاوبەشی بۆ کارێکی قێزەون و خەراپ دەکات. کێ لەناو هاوبەشەکەدان؟ کۆنسۆرسیۆم. ئەندامەکانی کۆنسۆرسیۆم کێن؟ هەموویان. هەموویان کێن؟ حکوومەت و ئەوانەی تر. ئیتر بەم شێوەیە گفتوگۆکان بەردەوام دەبێت. ئێوەش دەتوانن بەردەوامی ئەم گفتوگۆیە لە ئینتەرنێت بدۆزنەوە و بیخوێنن. هەروەها لەم گفتوگۆیەدا باس لە رپتالیان و کەمکردنی ڕێژەی دانیشتوان بۆ 500 ملیۆن کەس و هەتا باس لەوە دەکرێت کە مرۆڤەکان سەرچاوەی خۆراکی رپتالیانەکانن. ئەو هاوڕێیانەی کە دەیانەوێت بەدوایدا بگەڕێن دەتوانن کۆبوونەوەکانی کاسیۆپ لە ئینتەرنێت بدۆزنەوە. تکایە subscribe ی کەناڵەکەم بکەن تا بەیەکەوە بەردەوام بین لە گوێگرتنی بابەتی نوێ و ناوازە.